سنوردارکردنەوەی سنوردارکردنی کردنەوەی زانکۆ ئەهلیەکان کە ژمارەیان لە پێویست زیاترە. سنوردارکردنی وەرگرتنی ژماری خوێندکاران لە زانکۆ ئەهلیەکان. دامەزراندنی دەرچوان و خۆبەخشانی کۆلیژی پزیشکی دەدا. یەکەم داواکاریمان ئێمە سنوردارکردنی زانکۆ ئەهلیەکانە. بگومان ئێمە ئەڵێین یعنی ناتوانین داوای داخستن بکەین چونکە تازە ئیشەکەوە هاتووە و لامو شوێنەکەر هەیە. بەڵام کە ئێستا دایانەوە ئەڵێن بە 86 تەلە بۆ وەرەگرین. ئەمە جیاوازیەکی زۆر زۆر هەیە لەگەڵ ئەوەی ئێمەیە کە تەلە بەلای ئێمە زۆربەی ملیۆن 98 لێرەیە. ڕەحمەتون دەگرین بەرامبەر بەوەی کە ساڵ لە دوای ساڵ کۆلیژی پزیشکی دان لە زانکۆ ئەهلیەکان زیاتر ئەکرێتەوە و بە هیچ فلتەرێکان ناڕۆن. ڕێژەی وەرگرتنی خوێندکاریان یعنی سنوورێکی بدانەنراوە. لە یەکێک لە زانکۆکانە لە ساڵی 2021 دەشێتە وەرگرتنی 180 خوێندکار. یعنی تاوەکو ئێستا لە زانکۆ حکومەتی خۆمان نەگەشتۆتە 150 چ جای 180 خوێندکار زۆر زۆرە. اینجا کوالیتی خوێندنیشیان يعني واي كردوا او ناسن كاريان بكردوا درجه بخشرته يعني نو يعني برسرين درجه كلي هات بين نو شجبوا بكوي بنز مرحله كان بلام اما تناها ستوبنز يعني نمر مع توكو ستوبنز بوتاكو استا اما شو هكا كل ده هاتوا من اما يبخن ما هل يخدم كم تربه بو ماستر دكتوره انا وقلان ورقتني ان زيات ابد ولدو او لصالي 2016 بو 2017 دام زران وسطا يعني تو اگر پیزنا پیست به پزشکی دادن نیه که دان نامزرین لکات که خصخان کن همی بخو بخش برای آتش تو اگر پیست نیه بچی لم لا هید سال دوای سال کالجی پزشکی دادن زیاتر اکیدام یعنی تو پیز با اکات